کاتژمێر یەکی دوای نیوەڕۆیە و هاوڵاتیانی شارۆچکەی پیرەمەگوون ڕێگەی سەرەکی دوکان سلێمانیان بە ئاراستەی ناو شارەکە جەهێشت. خۆپیشاندەران بە دروشمی بڕوخێ ڕوویان لە بارەگە حیزبیەکان کرد و لە ماوەی چەند کاتژمێرێکدا مەکۆی بزوتنەوەی گۆڕان و ناوچەی پارتی و کۆمیتەی یەکێتی و بارەگای کۆمەڵ و ناوچەی یەکگرتوو و هەروەها بینای ئاسایش و بنکەی هاتوچۆ و بەڕێوەبەرایەتی ناحی پیرەمەگرونیان سوتان. خۆپیشاندەران جگە لە سوتاندنی بنکەی هاتوچۆی پیرەمەگرون هاوکات هەشت ئۆتۆمبیلیشیان سوتاند کە پێشتر لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆوە دەستیان بەسەردا گیرا بوو. زۆر عیبە بۆ دەسەڵاتێک تەقە بەسەر خۆپیشاندەرەکانکە ئەو تەقانەی کە بەسەر ئەو خۆپیشاندارانە ئاکرێ کە هەرمووی داوای مافێکی سەرەتایی خۆیەکە کە هێشتا جادەیەکە بۆت کرتاو نەکراوە لە 2014ەوە. ئافەرین بۆ حکومەتێک کەەوە 26 ساڵە هێشتا بەخۆی لە ساوە لەوانێ یەکێتی و پارتی ینی غەست بە لەسەریان بەرمونم منە هەرچێکیان لەکەی حەقی خۆیانە، بەڵام کۆمەڵی ئیسلامی گۆڕان بەڕاستی ئەمانە شایانی ئەوە نین، چونکە بەڕاستی ئەمە کادرەکانی کۆمەڵ و گۆڕان ئەدینیستە شاشەی تەلەڤیزۆنەکان لە کۆبوونەکانە چۆن هەڕەشە لەم گەندەڵخوازانەیەکەن هەتا سەر یەسقاز گەندەڵن. ئێمە ڕووکاکە جە لە دەچی ئەم دەسەڵاتە خوێری و هیچی پوچە ڕاپەڕین تێگەشتی چەند ساڵە سیسی بێ ماکەن ئەڕ ئەمڕۆ ئەمڕۆ کشکەکە بۆ چارە سەرەکەین ئێمەش ئەمڕۆ یەکگرتوو بووین دەسمان دەسەنە هەمەکەکان هەم یەکگرتوو یاستێن ێستەکانە پارتی یەشێتی ئاسایش تگەشتی تەقان لێمگرسی تەقانکە قاوانەکان ئەمریکا زیاتر کێشە بۆ هاوڵاتیانی شارۆچکەی پیرەمەگرم دروستەکە لەمە بەدواوە بوونی کۆمەڵی نامیلکەی زۆرەکە لە بەشی مۆڵەتی پیرەمەگرمدا سوتاوە زایدن ئەمە ژووری بنکەی لێپرسایی بنکەی هاچۆی پیرەمەگرم بە تەواوی سوێنراویشتە دەرنەچووە. ئەوەی ئەو لاگەرکەزومی ئەمریکانتان تەمەشایکەن ژووری کارمەندان و کۆنتترۆڵە بەشی کۆنتترۆلەکە ئاگادارکرا لە بوونی هێز حاڵەتێک کە بە جیاز ئێمە ئاگادارکرا لەو بەشە بۆ ئەوش بە تەواوی سوێنرا ئەو ژووری پاسەوانەکانە بە تەواوەتی هیچی بەسەی سوێنەوە. ئەم حکومەتە دەیتوانین تەنفیزیە بۆم خەڵکە دروستکە تاوەکو خەڵک ئاشکاتەوە بۆیە خەڵک پڕە بەڕاستی ناتوانین ڕێ لە خەڵک بگری. خەڵکیش دەیەوە بێک ئاراستە هەموویان بەڕێ بکە، ناکرێت بارەگاکەی من دەرچێتیدا و لەولەوە بارەگە حیزبی دەسەڵات. ئەمە دەسەڵات لێ بەرپرسە بە دەرەجە یەک یەکێتی و پارتی مەسئولی ئەم حەدەسەن کە لەم وڵاتیان ڕوودەدا. خۆپیشاندانەکەی ئەمڕۆی شارۆچکەی پیرەمەگرون جیاواز لەسەر جەمشار و شارۆچکەکانی تر دەستی پێکرد و کۆتایی هات لە شارۆچکەی پیرەمەگرون. خۆپیشاندەران جیاوازیان لە نێوان هیچ ڕەنگ و لایەنێکی سیاسیدا نەکرد و بارەگای تەواوی لایەنە سیاسیەکانیان سوتاند. فاتح ناسی KNN پیرەمەگرون.